حي على الصلاة. الله أكبر الله أكبر. حي على الصلاة. بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. تخوا برایان پێش وتارەکە دەست پێ بکەم، ئێوە شارەزایی شتان هەیە. سەیرە مبارەکە محدیتی یەکەم کەچی کەمە خوێنێتەوە کە شارەزای بەڵانس و ئەوانەی هەیە بزانم مشکلەکەی چییە. تۆ بڵێ خەتاکە لە شەبەکەکەوە بێ یاخود لەو وەحدەی کە من داخڵم کردووە، یان خەلەی لە مۆبایلەکەما هەیە. بەڵام پێچێ خۆشەویستەکانم هیچ لەمانە بۆ خۆی خەلەل نەبن. شەبەکە لە شوێنی خۆیەتی و کۆمپانیا لە شوێنی خۆیەتی و بەڵانس لە شوێنی خۆیەتی، بەڵام دیارە من نازانم چۆن داخڵێکەم سوود لە ئۆفەرەکان نابینم. خۆشەویستەکانم ئەمە کێشەی گەورەی ئێمەیە. ئایا ئێمە پڕ بە پڕی نوێژەکەمان سەدەقە و خێر و چاکەمان دەسەکەوێ؟ ئایا بەڵانسەکەمان بە تەواوەتی یەتەوە سەر حساب یاخود زۆر لەوانە ئەفەوتێ؟ لەم دەرزەیا بە پشتیوانی پەروەردگار باسی ئەوە ئەکەین کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ان العبد لیصلی الصلاة ما یکتب له منها الا عشرها. عەبدێک نوێژەکا، پیاوێک نوێژەکات و لە نوێژەکەیا تەنها یەک لەسەر دەی نوێژەکەی بۆ ئەنووسرێ. پەناگرم بە خوا بێنە بەر چاوی خۆت نوێژەکەیت یەک لەسەر دەی نوێژەکە. مناڵەکەت بێتەوە بڵێ باوکە 10% هێناوە، ئەڵێی نانەکەو پێ حەرام بێ چیو کردووە یەعنی تۆ یەعنی لە 10% یەک بێنی 10% بێنی؟ ئەمە ڕسوبە باوکی من، ئەمە ئیکمالیش نییە، ئەمە بە هیچ پڕ نابێتەوە. یعنی تۆ ڕازیت 1/10 حیسەی نوێژەکە پێ بدرێ؟ لەگەڵ تۆیا قساکەم باوکی من، نوێژ خوێن خۆ ئێستا نوێژێ کرد بزانم چەندێک لە نوێژەکە و ئیسفادەت کرد، توانی و چەندێک لەو خەرمانە کۆکەیتەوە کە خوای گەورە بۆی هەڵوەشتە بووی، چەندێ لە پاداشت و ئەجرەکەت دەستکەوێت. ئەخر ئەمە بەڵایە ئەگەر ئینسان 1/10 نوێژەکەی بۆ بنووسرێ. تسعها لەوانەیە 1/9، ثمنها هەمووی بە دەرەجەیە ئەگەر ئەو سبحان یعنی هەڕەمەیی نییە. بەڵێ یعنی کە من 1/10 وەرەگرم حەقی خۆمە، یەکێک 1/9 وەرەگرم حەقی خۆیەتی. خوای گەورە ئاگای لە دڵی هەموو بەندەکان و لە هەموو عەبدەکانە. سبعها 1/7، سدسها 1/6، خمسها 1/5، ربعها چارەکێکی، ثلثها 1/3، نصفها. یعنی عەبدێ نوێژەکە بە حسابی خۆی 1/2 نوێژەکەی بۆ نووسراوە. دەوچەم باشترین بێ. پەناگرم بەخوا تۆ هەر لە یەکەم ئیمتیحانی نوێژەکە تا فاشل بیت و دەرنەچیت. بۆ ئەزان بۆ؟ چونکە ئیجماعی عولەمای لەسەرە فەرمێ لەیسە للعبد إلا ما عقل من صلاته. نوێژ بۆ عەبد نییە ئیلا ئەونەی ئاگای لێیەتی. واتە تۆ ئەونە نوێژەکە بۆ ئەنووسرێ کە بە زیهن لەگەڵ یایت، کە بە ئاگایت، ئەزانی چی ئەڵێیت. بۆیە هەر نوێژێ غەفڵەتی تیا بوو لا يكتب للرجل من صلاته ما سها عنه. نوێژ ئەومە بۆ نانووسێ کە بێ ئاگای لێی. یعنی مامۆستا قسەی تۆکی زۆر خەتەرە. یعنی من نوێژەکە کەم و 4 ڕکاتەکەم و یەمە سجود و ڕکوع و فاتحە و تەحیات و هەموو یەخوێنم و سبحان ربی الأعلى و سبحان ربی العظیم و نەخێر ئەمە نوێژ نییە، ئەمە نوێژ نییە باوکی من. ئەمەش دەرەجە نایە بە نوێژەکە و ئەگەر دڵە بەمە خۆشە ئەمە و کردووە، ئەمە حەقی ماندووبوونەکە تیاتێ. حەقی ماندووبوونەکە چەنە؟ حەقی سان و دانیشتنەکە و 1/10. ئەی باقیەکەی؟ باقیەکەی و هەمووی لەکیس چوو، هەمووی فوتان. تیجارەتێکی خەسارەومەندت کرد. بۆیە ئەو کەسەی کە بە پێوە نوێژەکە وەکو ئەو کەسە نییە کە بە دانیشتنەوە نوێژەکە. کەسی کە بە دانیشتنەوە نوێژەکە نیوەی ئەجرەکە ئەبا، ئەوەی کە بە پاڵکەوتنەوە نوێژەکە ڕوبعی ئەجرەکە ئەبا. یەعنی ئەمە هەمووی بۆ خۆی ڕەقەمە. هەر جوزئێکی نوێژ، هەر ئاگاییەکی نوێژ، هەر وتارێکی نوێژ، هەر قسەیەکی نوێژ، هەر غەفڵەت، هەمووی بۆ خۆی دەرەجەیەکی خۆی لەسەرە. وەکو چۆن بەحس هەر یەکەو دەرەجەیەکی لەسەرە. هەموو ئەمانە دەرەجەی لێ ئەشکێ. کە دەرەجەکە و وەختێک ئەزانی لەسەرەوە هیچ وەنامێنێتەوە. خۆشەویستەکەم ئەمە وەکو ئیمتحانێک وایە. نابێ دەرەجەکان وەختێک ئەزانی دەرەجە ڕۆیشتووە لێو دوانە ڕۆیشتووە لێو پێنج ڕۆیشتووە وەختێک ئەزانی لەو سەر دەرەجە بەس لەسەوە نەماوە نوێژ چەند دەقەی پێچێ ئەدی با بزانم نوێژی ئێمە چەند دەقەی پێچێ لەو چێ نوێژە باشەکەمان پێنج دەقەی پێ بچێ با من تۆ جەنابەت حسابێ لەگەڵ یەکا بکەین کتابێ لەگەڵ یەکا بکەین تۆ ئەو خوایە ئەگەر مامۆستایە لە قاعی امتحانیە کە مشریفە بەسەر قوتابەکانەوە بە تەڵەبەکان بڵێ پێنج دەقەی ماوە هیچیشی جواب نەیاوەتەوە تەڵەبەکە. ئەم تەڵەبەی لەم پێنج دەقەیا چەند شپرزە ئەبێ؟ چۆن پرسیارەکان ئەخوێنێتەوە؟ چۆن جواب ئەیاتەوە؟ چۆن تەرکیز ئەخاتە سەر خاڵەکان؟ مامۆستا کوڕم هەستە پێنج دەقە و ماوە جواب بەرەوە مراجعەیەکی کتێبەکە کۆ دەفتەرەکەم بەری لەتەسەنم. ئەبێ ئینسان ئاوا لەو پێنج دەقەیا نوێژ بکا. بەم ئاگاییە هەستێ لەگەڵ نوێژەکەیا. ئەجنا قەسەم بەخوا نوێژی نەکردووە. ئەبێ زۆر وریا بیت لە کاتی نوێژەکەیا بۆ ئەوەی کە دەرەجەکەت نەڕوا لە کیست نەچێ. بەڵێ لەمە خەتەرتەتان پێ بڵێم پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ رب صائم حظه من صيامه الجوع والعطش ورب قائم حظه من قيامه السهر. فەرمێ کەسێک لە ڕۆژووەکەی ئەونەی پێ ئەبڕێ کە بەس تینوو و برسیە بێ. ئەزانن؟ خۆ مامۆستا خۆ جائیزە ئینسان بە ڕۆژووش بێ و ئاگای لە ڕۆژووەکەشی نەبێ. وەختێ بڵێن ئێوارێ ڕۆژوو بشکێنێ وەنیە؟ خۆ ئێمە مەفروز نیە هەموو سەعاتێ ئاگامان بڵێ بڵێن بە ڕۆژووم بە ڕۆژووم بە ڕۆژووم بۆی ئاگام لە ڕۆژوو. بەس دەبێ هەموو لەحزەیە بڵێی نوێژەکەم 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 ئاگای لە نوێژەکەم بێ. ورب قائم حظه من قیامه السهر، زۆر کەس لە نوێژەکەی تەنها شەونخونی پێ ئەبڕێ یەعنی هیچ ئەجر و پاداشتێکی نییە، پەناگرم بەخوا هیچ ئەجر و پاداشتێکی نییە. ئەمە خەتەرترتان پێ بڵێم پێغەمبەری خوا صلی الله فەرمێ إن الرجل ليصلي ستين سنة وما تقبل منه صلاة، فەرمێ کەسێک 60 ساڵە نوێژەکە پەنا ئەگرم بەخوا لە پیرەکانمان پرسن کابرا ئەڵێ 50 ساڵە 6 ساڵە نوێژەکەم ئەگەر ئاگای لە نوێژەکەی نەبێ و نەزانێ چی کردو و چی وتووە فەرمێ نوێژێکی لەوە نەگیراوە. أتدرون ما المفلس؟ یانی ئەم پیاوە چەنێکە تیجارەتەکە چەنێکە یەتوەچێ چەنێکە ڕاکە ڕاکەکە لەو سەرەوە بە ئیفلاسی لە مۆزوعەکە دەرەچێ لەو سەرەوە قاسەیەکی بەتاڵ بۆ قیامەتی خۆی بەجێڵێ لەو سەرەوە توێشوێک نابا لەگەڵ خۆیان کە پێی وترێ نوێژ شەش ساڵە نوێژەکە بەڵێ بەڵام نەیزانیوە چۆن نوێژکە مامۆستا بەڕێزەکان برا خۆشەویستەکان پیرە ڕەش چەرموەکە ڕیش چەرموەکان دەستی هەمووتان ماچەکەم تو ئەو خوا نوێژەکانتان بکەن نە نوێژەکانتان بکەنەوە بەخوا ئەوەی کردومانە تا ئەسە نوێژ نەبووە لە نوێژیش حاڵی نەبووین مەعقولە تۆ 60 دانە ساڵ نوێژ بکەیت لەو سەرەوە بە دەستی بەتاڵ و بە گیرفانی خاڵی بچیتەوە بەلای خوای گەورە نوێژەکە لێ قبوڵ نەکراوە بۆ؟ چونکە پێغەمبەری خوا صلی فەرمووی، لا ينظر الله الى صلاة عبد لا يقيم فيها صلبه بين ركوعها وسجودها، خوای گەورە سەیری نوێژێک ناکا کە عەبدەکە لە بەینی سجود و ڕکوعەکە پشتی تەواو بەرز نەکاتەوە و ئاگای لە نوێژەکەی نەبێ. بەڵێ لەبەرئەوە هەر کاتێ لە نوێژ دەرچووین وریا بن. ئاگادار بن ئیمتحانی quiz ە نەتان بینیوە کە مامۆستا ئیمتحانی quiz تەکە یەکسەر دەرەجەکە لیا تەسیحەکات و یاتەوە دەسێ بێنە بەر چاوی خۆت هەمووان نوێژەکەمان کرد الحمدللە چوینە دەرەوە. مەلایکەتێ لەبەر دەرگا وەستاوە کارتەکانمان ئەیاتەوە. یاخود ئێمە هەر لە سەفەکەیا دانیشتوین و یەکێ بەسەرمان ناگەڕێ ئەڵێ کاکە تۆ 25 هێناوە، باوکی من تۆ 30 هێناوە، ئەو پانزەی هێناوە، ئەو پەنجای هێناوە، ئەو 70 70 وەڵا وەڵا کاکە تۆ کاکە تۆ چێ بزانین تۆ چۆن نوێژەکەی چۆن 70 هێناوە، ئەی بۆ من دەم هێناوە؟ بۆ چونکە ئەو زانیوێتی چۆن نوێژەکە. خۆزگە لە کاتی نوێژەکانا هەمووی کە تەواو بووین سەلاممانایەوە یەکێ لە جیاتی ئەوەی زیکرەکانمان بەسەرا بخوێنێ ئەوی زەحمە نەبێ مامۆسای فەرموو زەحمە نەبێ سە دەرەجەکان دابەش کەم ئینجا ئەو کاتامان زانی چەند کەس نوێژی نەکردووە بەزانی چەند کەس ساقت بووە بەڵام کە ئەمە نییە با هەریەکە و دەفتەرێ لای خۆی دانێ دوای نوێژەکە کە چوە دەرەوە کاتی یەکەم ئاگام لە فاتیحاکە بوو الحمدللە کام لە ڕکوعەکەم بوو زانیم وتم چیە دەی دەرەجەکە بۆ خۆی دانێ بزانێ شەستی هێناوە بزانێ دەرچووە ئەگە بەشی دەرچوونی جواب با بۆ باشووری خوای گەورە بکە ئەگە بەشی دەرچوونی جواب نەیا بۆ باچی بکە نوێژەکەی نەکاتەوە با بچێ سوننەتەکان بکە با بچێ ئاگای لە نوێژی دوای ئەوە بێ چونکە ئەمانە هەمووی لە دەست دەچن کاتەکەش تێپەڕی ناگەڕێتەوە بۆیە ئەگەر عەبد یەک نوێژی لە کیس چوو هەموو دنیا بۆی ناگێڕێتەوە ڕۆژوو ئەکرێ بیگێڕەوە حەج نەک ئەکرێ یەکێکی تر توانێت چیتر تۆ حەجەکە بکە نوێژ شتێک هەیە پێوتە ئیسقات ها ئیسقات هەیە لە دینە وەڵا حەقی نوێژەکەی کە بۆ یەدەین شتیوان نییە باوکی من خۆتان بۆ شتانە مەشغوڵ مەکەن. نوێژێکت چوو لە کیست چوو لە کیست چوو جارێکی تر ئەوە قەرەبوو ناکرێتەوە بە هەموو ئەرز و ئاسمان کاتەکەی ڕۆی تۆ لە کیست چوو و کەسیش بەداخەوە ناتوانێت لە چێتی تۆ نوێژەکە بکە بۆیە نوێژ نەکردنی نییە بە پێوە بە پێوە بە دانیشتنانەوە نەوتوانی نەوتوانی پاڵکەوە هەر نەوتوانی حەرەکات کە هەر نەوتوانی بە تیلەی چاو تیلەی چاویشت نەبوو بە دڵ نوێژەکەو بکە نەکردنی نییە سبحان اللە بەڵێ بۆیە خۆشەویستەکانم زەرورە دوای هەموو نوێژێک وەرەقە و قەڵەم دەبێنین بزانین جایزەکەمان لە کاتی نوێژەکەیا دەستکەوتووە نوێژەکەمان شوێنی خۆی گرتووە خوای گەورە لێی قبوڵ کردوین ئەو دەرەجەی کە ویستومانە هێنامان یاخود خەفەتی بۆ خۆین وەکو چۆن لە مەکتەب بڵین نەوەتم هێنا لە سەدە دەرەجەم لێشکا ئەو نوێژ خەفەت بۆ نوێژەکانمان نەخۆین نا بۆ چونکە دەرەجەکەی ئێرە حازر بەدەسە دەرەجەکەی ئەوێ لە قیامەتە ئەدرێتەوە تازە گێڕانەوەشی نییە دەوری دووەمیشی نییە با لە ئێسەوە فریاکەوین پیاوی چابن با ماڵوێران و قوڕبەسەر نەبین، دڵمان خۆش بێ، زەخیرەیەکمان خستووە لەو سەرەوە، نوک و ناهومێ و بە دەستی بەتاڵ لێی بێنە دەر. خۆشەویستەکانم ئەمە نووری چاوە بۆ دنیا، بۆ قیامەت پێویستمان پێیەتی. با ڕەسیدمان بەرز کەینەوە، بەڵاسەکانمان گەورە کەین، بزانین ئیستفادە لە ئۆفەرەکان بکەین. السلام علیکم ورحمة الله وبرکاته. حي على الصلاة.